نوێ ڤڵاگێکی نوێ بە ڕێزان ئەم کاتتان باش ئیمڕۆ لەگەڵتانم لە هالیوود لە ئەمریکا. شتێکی زۆر عتیکم لەگەڵتانم ئیمڕۆ دەبێتە ڕۆژێکی زۆر زۆر خۆش پیاسەیەکەکەین لە واک ئۆف فەیم. هەمووی ئەستێرەن لەسەر جادەکە ئەستێرەی مەشهوورەکان. اینجا حەزەکەم پیشاندانم زیاتر لە 2600 ئەستێرە هەیە. اینجا من زۆر زۆر شانازی بە مایکل جەکسنەوە دەکەم. پێم خۆشە ئەستێرەکەی مایکل جەکسن ببینمەوە. ئەزانم لەسەر ئەم جادەیە بۆیە پێکەوە با بەدوایە بگەڕێین. 2600 ئەستێرە زۆر زۆرە، بەڵام من بەڕاستی ئەمەوێ ئەوەی مایکل جەکسن ببینم. وتیان کەمێک بۆ دۆزیمەوە. زۆر زۆر قەرەباڵەکە ئەو عالەمە ڕەسمەگرێ ئەوە تا مایکل جەکسن هەر بژی. زۆر بەداخەوەکە بە تەمەنێکی ئاوها گەنج مرد، کۆچی دوایی کرد. من زۆر زۆر ڕێزم بۆی هەیە هەر بژی. مانگۆ بەڵام شتی تیژیان بەسەریان کردووە. چەند یاسایەک هەیە ئەگەر بتەوێت ئەستێرەیەکت هەبێت لە واک ئۆف فەیم، ناوی خۆت لەگەڵ ئەستێرەکە ئەبێت، بێگومان شۆهرەتت هەبێت، مەشهور بیت، ناوبانگێکی باش دەبێت. دوای ئەوە دووهەم ستەپ ئەوەیە ئەبێ ئەپلای بکەیت، یعنی ئەبێت تەقدیمی کەی کە تۆ خۆت وەکو ئارتیستێ، وەکو کەسێکی مەشهوری ناوبانگ دەتەوێت لێرە ئەستێرەیەکت هەبێت. اینجا هالیوود چەمبەر ئۆف کۆمەرس ئەوە ئەو بڕیارە دەدات ئایا تۆ دەتوانیت ئەستێرەت هەبێ یان نا. پاشان دەبێت لە کاتی با بڵێن ئیفتتاحەکەی کە ئەستێرەکەت دائەنێن هەندێک هاوڕێ و فامیلی و کەسانی ناوبانگ وەکو خۆت دەبێبێنیت بۆ ئێرە. اینجا پارەکەشی زۆر هەرزان نیە، دەبێت 30,000 دۆلار بدەیت ئەگەر بتەوێت لێرە لە واک ئۆف فەیم ئەستێرەیەکت هەبێت. نیوەی ئەو پارەیە دەڕوات بۆ دروستکردنی ئەستێرەکە، نیوەکەی تریشی بۆ چاودێڕی شوێنەکەیە، ڕێکخراوەکان ئاگایان لێ دەبێت. اینجا با بڕۆین هەندێک پیاسەی تریش بکەین. جوێکی زۆر خۆشە، پێشتر زۆر کرد. فەقیرەش چەند جارێک ئەستێرەکەیان شکانووە و چاکیان کردوتەوە و شکانویانە و چاکیان کردوتەوە و شکانویانە و چاکیان کردوتەوە. فانی زۆرە، بەڵام زۆر کەسی ڕقی لێتی.
رسمی کاپلک اگری. وا. آن رسمی منی گرتوه. دست خوش حیاتم. رسمی او دوانت گرت. الیم با جماعت الیم آن رسمی منت گرتوه. تر همو اینا کانه زنی. تو زفیر همو حسابی زور جوان با یک تری دکات که رسم کانت یک نشه یکی بردم اویتر بگره اوش چطوریا رسمی من اگره منیش ولگ دکم کوی سپاس که رسم نگری